لچم چمالەوە حسودی لە چیدا دروست دەبێت یاخود حسودی لە چیدا دروستە ببورن پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو و سەلام دەفەرمێ لا حەسەدە ئیلا فیتنەتەین حسودی نیە دروست نیە ئیلا لە دوو شتدا ئەویش کە پێی دەوترێ غیبطە رەجوڵ ئاتاه الله مالا کەسێک خوای گەورە ماڵێکی پێداوە و لە ڕێی خوا سەرفی دەکا تۆ تەمەنا بکەی بڵێ خوایە منیش وێنەی ئەو ماڵم بدەیتێ بۆی وەکو ئەو خێر بکەم ئەوە دروستە نەک بڵێ خوا لێی بسەنیتەوە ئەمەیەک ورەجوڵ ئاتاه الله علما پیاوێکیش تەماشا دەکەی خوا علمێکی پێبەخشیوە دروستە بۆ تۆ بڵێ یعنی حەزکەیت تۆش وەکو ئەو علمت هەبێ یا لەویش چاتر بی دروستە تەمەنا بکەی تۆش وەکو ئەو غیبتەی پێبەری خۆزگە منیش وەکو علمم هەبا خۆزگە منیش وەکو خزمەتی دیم کردبا ئەوە چاکە ئەمەیان باشە بەڵام کە گەیشتە ئەو ئاستەی تەمەنا بکەی خوا لەوی بسەنێتەوە ئەو ڕێزەی کە ئەو هەیەتی خوای گەورە لێی بسەنێتەوە لە کەدار بێ سمعەی نەمێنێ خەڵک لای دەخوێنێ هیچتر لای نەخوێنێ خەڵک گوێ بۆ قسەی دەگرێ هیچتر گوێ بۆ نەگرێ ئەمە حەسادەتی ئیبلیسە وریابە وریابە شەیتان نەتخەڵەتێنێ ئێمە پاسەوان و شێرەکانی منهەجین بەخوا شێرەکانی منهەج نین ئەمە ئیشی ئیبلیسە بە زەرەر لە خۆت دەدەی وریابە کەوتوی تێداوی ئیبلیسە و بە خۆت نازانیت بۆیە تۆ هەوڵ دە تۆش پیاو بیت تۆش خزمەتی دینی خوا بکەی علمت هەبێ ئەگەر دەزانی بۆ نمونە لە کەناڵی ئامۆژگاری خەلەل هەیە ئێمە ڕەخنەمان هەیە پیاو بە کەناڵێک دانێ لە ئامۆژگاری باشتر وەڵڵا دوعای خێرت بۆ دەکەم و دڵم پێی خۆش دەبێ وەڵڵاوە بیللا ئێستا لەم کەناڵەوە دەڵێم خوای گەورە بۆ خاتری ناوجوانەکانت سیفاتە بەرزەکانت هەر موسڵمانێک کەناڵێک لە کەناڵی ئامۆژگاری باشتر دانێ یاڕەبی خوای موفەقی کەی یاڕەبی خوای سەرکەوتووی کەی یاڕەبی خوای پایەداری کەی برا دڵمان پێی خۆشە تۆ ئەوەندە پیاو بیت لە ئامۆژگاری شتی باشتر بەنسی موسڵمانان کەی بەڵام ئەو پیاوەتیە لە دەست نایە برا بەڕێزەکەم بەتەناوەت لە دەست دێ کەناڵی ئامۆژگاری غەڵەتی تێدایە کەناڵی ئامۆژگاری دەوەرە چاچکە دەوەرە پیاو بە چاچکە یا تۆ وەرە باشتر دانێ ئەوە ئێمە مرۆڤین ئەوەندەمان لە توانادا هەیە تۆش دەتوانی شتی باشتر بکەیت بۆ ئەوەی سوودی زیاتر بە موسڵمانان بگەیەنیت